سوار بە دەی. ئەو زاوایەی بەس ئەم فڕدنە پشتەوە وەی لێ بێ زاوا وا بکەتە پشتەوە. وەڵای من ئەوە ئاخر ببمە زاوا، ئەگە ئەو جارێ ببمە زاوا من چ نەبم. ئەو چ نەڕە نەڕتە، ئەو چ گارەکەت لۆ ئاشا پیریە دێوە؟ قسەمە نەکردیە. هەتۆ قسەت نەکردیە؟ ئەدی چێ بۆ های دەکردی؟ ئەو بارانە. بارانە، هەی خوا لە دڕت دەبوو، دە بۆ هاوینێ باران باریە؟ خۆ بەتەمای شەڕ لەگەڵ ڕەحمەتی خوا بکەی، چ بکەی بارانە. ئا دەبووس بە دەی. پرسوک شاکر بە شاکر. کورە کوڕم شاکر نیە شوکرە. فەرقت چیە شاکر شوکر برانە. ئیوە بەسە. دە بەسە دێ توش. شیروان. ها بابا. کوڕم دەبرێ بووکێ با ئازر بیدێ با بڕۆین. ئەمن لۆ ئەم بزاومە بابا. ها دیارە دێ بابت بووکە. ئەدی چێ بچی گاسکە کوڕم. وەڵا بۆ بابا زانا بچتن. ئەجە کوڕم زانا لە مارێ. وەڵا ئەو تاتی زانا. زانا لۆ هاتیە؟ ئەرێ وەڵا بابە هاتم ئێستا هاتم. کورە کوڕم چێوە دێ تو لۆ چ هاتێ تو؟ ئێ وەڵا هاتم حەزم لێ بوو. ئای بە ملی شکات بێ ئۆی بە ملی شکات بێ ئەرێ وەڵا دە بڕۆ یەکتان بڕۆن دەی یەکتان بڕۆن دەی. جادر، ئەوە لە لا ڕا پێت دەڵێم وە دەچینە بازاڕی لەوێ ئەو کوڕانە سوک نەکەی لە کن ئەو بوکەی تازە هاتۆتە نێوما بچی سوکی کەی و قسەی پێ بڵێی و لێی دەی. چێ باشە باشە بۆ هەموو لێک لوس بووینە من لێک لێ ڕاتینە وازی لێ بنێ تخوا. ئەوە پێم کوتی ها ئاگاداری خۆت بە. باشە باش قسەی ناکەم. ئا دەی خۆم دەگرم باشە ئای کەیفتان پێ دێ دەنگم ئا زۆر باشە. دەوەرن دەی بای بام دەوەرم دەوەرن دەی دەوەرن دەی. ئەوەتە بابم. مامە بەخێر بێی. ناوێ نا مامە بەخێر بی لۆ چیە؟ لۆ ناوێ ها لۆ بەخێراتری مامی خۆی نەکا ئەدی ئەمۆشی مامی وی نیمە ها ئەدی ئەمۆشی مامی وی نیمە لۆ بەخێراتریم نەکا. ئەی تۆ لەگەڵمان ناژی لۆ چیتی؟ دە قسەی قۆڕ. وەڵا بابا حەقی ئەمن ئەو بوک و زاوانە بێنە پێشەوە ئەنگۆ بچنە پشتەوە. های های هێشتا نەیگواستەوە داک و بابی فڕێ دەدا داک و بابی فڕێ دەدا چیژم عەقڵ سەوان نەبی بەخێراتنم بکەوە دەی. بەخێر بێی مامە گیان سەرچاو. ئای خۆش بی سەلامەت بی ڕەبی لە دەوری سەرت گەڕێم ئوی لەو بوکە جوانەی. ئەوە چێوە ئەوە چێوە؟ داوای پرچی مامی مامی برای برای بوو چێ مامریش لێ بکو. دایکەکەم ئەوە چێ تو ئەوە؟ ئەوە برامە مامە. کاکە ئەوە چێ تو ناردێ لەگەر ئەو کچەی بێت و؟ مامە من نارد گۆتی با پیاو بۆ لەگەر خوشکت بی. های های یەعنی ئەو مارە گەورە و گرانی گۆ پیاوش لانی لە تو زیاتر. بەس ئەمی تێدا ئەم پیاوی مارم. دەبڕۆ پشۆ دەی. کورە دەبڕۆ کاکە دەبڕۆ سوار.